بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم ئێمە لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین چەند درسێک لە خزمەتیا بووین و لە بەشی موهلیکات چەند مەوزوعێکمان باس کردووە، گەیشتوینەتە ئەو کیتابەی کە باسی حوبی جاه لەگەڵ ڕیا ئەکا، ئەم دوانە و باسی حوبی جاهمان بە تەفسیل کرد، هاتینە سەر باسی ڕیا، لە باسی ڕیایشا باسی خەتەری ڕیا و ئەنواعی ڕیامان کرد. ئێستە یینە سەر مەوزوعێکی تر، دەڕەجاتی ڕیا، کە ئیمامی غەزالی خوای گەورە لێ ڕازی بێ ئەم بابەی زۆر بە دەقیقی نووسیوە، چونکە ئەو کەسانەی کە تووشی حاڵەتی ڕیا ئەبن لە ڕاستیە هەموویان مساوی نین وەکو یەک. ئەگەر بڵێن هەموویان مساوین وەکو یەک، جۆرێک لە زوڵممان لێ کردوون. کەسی وا هەیە ڕیایەکی یەکجار بە قووەتی هەیە، کەسی وا هەیە کەمتر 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 تا وای لێ ئەگاتە ڕیای خەفی کە ئینسان هەست ناکا بەوەی کە تووشی ڕیا بووە. شەیتان لەوەشا محاوەلە ئەکا کە بیگرێت نەهێڵێ مەسا عیبادەکانی بە ساغی بۆ خوا بکا. ئەم بابە زۆر گرنگە و خۆم بۆ خۆم زۆر ئیسفادەم لێ کردووە، چونکە زەمەنانێکی زۆر بەڕاستی زۆر ئەترسام، یعنی لە مەسەلەی ڕیا هەستم ئەکرد هەر کردەوەیەک هەر شتێک ئینسان کە ئەیکات هەستەکە تەبیعەتی ئینسان ئەوها جۆرێ لە لاکردنەوەی بۆ خەڵک هەیە. هەستم ئەکرد هەموو کردەوەکان بە بەلاش بڕۆن، بەڵام ئەم تەسنیفەی غەزالی بۆ تەرتیبی ئەنواعی ڕیا زۆر گرنگە و زۆرێک لە گرفتەکان چارەسەر ئەکا و قووەتێک ئەداتەوە بە ئینسان کە هەموو کەسێک کە ئەوە جۆرێک لە لاکردنەوەی هەبێ مەرج نییە ئەوە تووشی ئەو ڕێیە بوو بێ کە شەریکی بۆ خوای گەورە قەرار دابێ، چونکە جۆرێک لە جۆرەکان یان یا با بڵێن سفەتێک لە سفەتەکانی ڕیا بریتیە لە شیرک. ئینسان کە زیادەڕەوی کرد لە ڕێ ئەچێتە بابی شیرک. ئەفەرمێ فصل واعلم أن بعض أبواب الرياء أشد من بعض لأنه درجات. بزانە کە هەندێ لە دەرگاکانی ڕیا زۆر توندتر و گەورەتر و واڵاترن لە هەندێکی تریان، کەوابوو ڕیا دەرەجەی هەیە. أشدها وأغلظها، قورسترین جۆری ڕیا، سەختترین جۆری ڕیا، ألا يكون مراده بالعبادة الثواب، ئەوەیە کە بە هیچ شێوازێک هەر ئەسڵەن مەبەستی ثواب نییە کە ئەو شتە چاکانە ئەکا. تەبعەن ڕیا لە کردەوەی چاکە دروستەوێ، هەر کردەوەیەکی چاکە هیچ مەبەستی ئەوە نییە خوا پاداشتی بداتەوە یا نەداتەوە. وەکو ئەو کەسەی کە لە پێش چاوی خەڵک نوێژەکە، بەڵام ئەگەر بە تاقی تەنها بوو نوێژەکەی ناکە، یعنی ئەو شتە خەیرەکە ناکە. ئەم جۆرە خەتەرترینە، ڕێک ئەو عیبادەتەی بۆ غەیری خوا کردووە. مەسەلەن لە پێش چاوی خەڵک ئەبەخشێ، لە غەیری چاوی خەڵک بە هیچ شێوازێ نابەخشێ. لە پێش چاوی خەڵک نوێژەکە، لە غەیری چاوی خەڵک نوێژ ناکە. ئیتر سەواء ئەمە سونەن بێ، فەرائیض بێ، هەر شێوازێ بێ، ئەو جۆرە عیبادەتە مەسروفە بۆ غەیری خوا. هەر جۆرێک بێ، مەسەلەن نوێژی زوحای قەت نەکردوو، یان هەر کاتێ خەڵک چاوی لێ بێ ئەیکا، خەڵک چاوی لێ نەبێ نایکا. هەر کردەوەیەک ئاوها و شەو نوێژ، خەڵک ئاگای لێ بوو ئەیکا، خەڵک ئاگای لێ نەبوو نایکا. کەوابوو ئەمە دەلیلە لەسەر ئەوەی کە ئەم کەسە ئیشەکە بۆ خوا ناکا، سەوابی مەبەست نییە، هیچ مەبەستی نییە کە ئەجر وەرگرێ و ئەجر وەرنەگرێ، هیچ گرنگ نییە بەلایەوە. یعنی هەر سەواب و خواناسی و ئەمانەی لە مێشکا نییە، تەنها خەڵک و ستایشی خەڵک. ئەمە خەتەرترین جۆری ڕیایە، کەئەنەما ڕێک ئەم عیبادەتە، ئەم نوێژە جوانە کە کردوویەتی، چەند جوان لە پێش چاوی خەڵک کردوویەتی، هیچی بۆ خوا نەبووە، بۆ غەیری خوا بوو. ئەوە خەتەرترین جۆری ڕیایە و ترسناکترین جۆرە لە جۆرەکانی ڕیا کە ئینسان بە کاملی جۆدەکانی هەموو بە بەلاش ئەڕوا. خۆشی هەر مەبەستی ئەوە نەبووە کە بەڕاستی ئەجری دەستکەوێ. بۆیە ئەو فەرمایشتانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە لەم بابان هەموویان سەرفە بن بۆ ئەمە، یعنی کابرا یەتە بەردەم رب العالمین خوێنی خۆی ڕشتووە، خوێنی خۆی، یعنی نەک نوێژ، هاتووە جیهادی کردووە، جیهادی کردووە، قیتالی کردووە، خوێنی خۆی ڕشتووە. یا ڕەبی من شەڕم کرد لە پێناوی تۆیا هەتاوەکو خوێنی خۆم ڕشت، نەخێر بۆ منت نەکرد، وەلاکین جاهدتە، باشە جیهادت کرد، خۆت مانوو کرد بۆی پێت بڵێن جەریء وقد قیل. پێیان بەس بۆ ئەوەی خەڵک پێ بڵێن ئازایە هەموو ئەو ئیشانە دەکرد ئەچوویتە پێشەوە ئیقدام دەکرد کابوو مەبەستی ثەواب نەبوو هیچ. ئەم جۆرە ترسناکترین جۆریان. جۆرێک پلەیەک لەو نزمتر. پلە لەو نزمترەکە چۆن هەر وەکو ئەم وایە لێتان تێکەڵ لە یەک نقطە فەرقیان هەیە. ئەگەر لە پێش چاوی خەڵک بێ ئەیکا لە پێش چاوی خەڵک نەبێ نایکا دووەمیش هەر وایە. بەڵام ئەمەی دووهەم مەبەستیشی ثەوابە. کە لە پێش چاوی خەڵک ئەیکا مەبەستیشی ئەوەی ئەجری دەست کەوێ لای خوا ئەمی تر هەر هیچ مهتەم نەبوو بەوەی ئەجری دەست کەوێ لای خوا دەست نەکەوێ بەس ئەمیان نە گرنگی بە ئەجرەکە ئەدا غەزالی ئەفەرموێ ئەم دوو پلە ئاوا پێکەوەن هەر وەکو یەک وان بەس تۆزێ ئەمیان خەفیفترە لەوی تریان بۆ چونکە شتێک لە دڵیا بەرامبەر بە خوا ماوە هێشتا ئەیەوێ ئەجرێکی دەست کەوێ ئەوێ خوای منان شتێکی پێ عەتا بکە. ئەفەرموێ، الدرجە الثانیە ان یقصد الثواب مع الریاء قصدا ضعیفا، زۆر بە لاوازی ئەیەوێ سەباتی یانی ئەجرێکی دەست کەوێ، بحیث لو کان خالیا لم یفعله، کەسی لێ نەبێ نایکا، فهو قریب من القسم الاول فی کونهما ممقوتین عند اللە تعالی، هەر وەکو یەکەم وەهایە نزیکە لەوەی یەکەمەوە، چونکە ئەم دوانە خوا جل جلاله زۆر ڕقی لێیان ئەبێتەوە. با تۆزێکیش نیەتی ئەها سەوابی هەر هەبێ بەڵام زۆرینە وەهایە سەرفی عیبادەتەکە بۆ غەیری خۆیە بەچیشە ئەزانین بەوەیە کە ئەگەر مرۆڤی لێ نەبێ ئینسانی خەلائقی لێ نەبێ و عیبادەتە ناکە کەوابوو ئەم دوو جۆرە یەکەم و دووەم خەتەرترین جۆرن لە مەسەلەی ڕیایە کە ئەبێ زۆر بە وریایی لەوە ئەچێ هەندێ جار تۆزێ مەیلی دڵە مەیلی سەوابی شکات بەس هەر کردەوەی لە پێش چاوی خەڵک کرد و لە پێش چاوی خەڵک یانی خەڵکی لێ نەبوو نەت کرد دڵنیا بە ئەوە لەو بابە خەتەرێ ئیتر سەواء سوننەتێکە فەرزێکە ئەعلا چڵەپۆپەی با بڵێن دینداریەکە جیهادە یا یەتەوە خوارەوە مەسەن جوانترین جۆری عەبدایەتیەکە نوێژە باشترین کاتەکانی نوێژە کە شەو نوێژە هەچ کامێک بێ لە بچووکەوە بۆ گەورە هەر جل لەبەرکردنێ جل لەبەرکردنێ سوننەت وەها نیە دەستی ڕاست یەکەم جار لەبەرکەیت و دەستی چەپ پێڵاو لە پێکردنێک لە پێش چاوی خەڵک بوو قاچی ڕاست و لە پێش چاوی خەڵک نەبوو قاچی چەپ یعنی هەر شتێک لە عیبادات سەرفێ کرد بۆ غەیری خوا کە مرۆڤ ئاگای لێ نەبوو تۆ نەتکرد ئەوە دڵنیا بە کەوتە بابی ئەم ڕیایەوە سەواء قەستی ثەوابە هەبێ کە پلەیە کەمترە یا قەستی ثەوابیش نەبێ کە ئەعلا ڕوتبەی ڕیابازی. سێهەمین دانە، ان یکون قصد الریاء و قصد الثواب متساویین، بە قەدەر یەکن، ثەوابی حەز لێیە ڕیاشی حەز لێیە، وەکو یەک لە دڵیا باشە ململانێ کرد لە سەتا پەنجای داوە بە خەڵک لە سەتا پەنجای داوە بە خودا بە ئەجر و پاداشت. بحيث لو انفرد كل واحد منهما عن الآخر لم يبعث عن العمل، هەر یەکێکیان بە تەنها بێ نایکا. ئەگەر بەس خەڵکی لێبێ و جۆرێک لە جوڵەی ئیلاهی و باوڵە جوڵەی ثواب لە دڵیان نەبێ نایک ئەگەر هەر ثواب بێ و خەڵکی لێ نەبێ هەر نایک وازحە یعنی بێ هەردووکیانی بۆ کۆ بێتەوە لەبەر خاتی ثوابەکە هەست کە ثوابی هەیە و لەبەر خاتی خەڵکیش هەردووکی ئینجا جێبەجێیەک ئەفەرمێ ئەمە ئەمە متساویە هەردووکی لە دڵیا ئەم کەسە سبحان اللە هەرچی کۆ ئەکاتەوە لە چاک خراپەکەشی بەرامبەری وەکو یەک هیچ بە دەست ئەبێ دوای ئەفەرمێ فهذا قد افسد باشە مثل ما اصلح چەنێکی چاک کردو ئەوەنەشی خراپ کردو وەکو یەک ولا يسلم من الاثم ئەم جۆری سێهەمەش ئیللە گوناهباری تیایە جۆری یەکەم هەر شیرکە جۆری دووهەم گوناهبارە گوناهبارێکی زۆر نزیک لە شیرک جۆری سێم ئاثیم و گوناهبارە جۆری چوارەم ان یکون اطلاع الناس علیه مقویا لنشاطه خۆی عیبادەتەکان هەر ئەکا ئەکا ئەتیادی سەوابیشی مەبەستە بەس کە خەڵکە بینێ بەهێزتر ئەیکا جوانتر ئەیکا هەوڵ زۆرتر ئەدا باشە نەشاطی زیاد ئەکا ولو لم يطلع عليه أحد لم يترك العبادة ئەگەر کەس ئاگای لێ نەبێ عیبادەتەکە ناکا فهذا یثاب علی ئەگەر کەس ئاگای لێ نەبێ عیبادەتەکە تەرک ناکا فهذا یثاب علی قصده الصحیح بە ئەندازی نیەتە پاکەکەی ئەجر وەرەگرێ ویعاقب علی قصده الفاسد باشە فاسیدەکەش لەو لاوە چەندێک مەیلی دڵی مەیلی خەڵکی کردو ئەوەندە باشە زەرەر ئەکا و جەزای خراپ وەرەگرێتەوە. ئەم خاڵەی ئەمەی چوارەمیان یعنی کەسەکە کل عیبادەکەی وەکو خۆی جێبەجێ ئەکات بەس ئەوەندەی ئەوسافی عیبادەکان کەمەکات یان ئەو نەشاطەی نییە بۆ نمونە نوێش هەر ئەکات ئەکات بەس ئەگەر خەڵکی لێبێ کاکە بە ئەجری کاتی یەکەمان دەستگیر با لە دەست نەڕوا بە لە کاتی یەکەمان نوێژەکە بکە ئەم خۆی هەر نوێژەکات قەستیشی هەر خوای گەورەیە یانی قەستی ثەوابە بەڵام سێرکە جۆرێک لە وەسفەکان وای لێ ئەکات کە هیمەتەکە هەوڵ ئەدا لە پێش چاوی خەڵکە گورج و گۆڵتر تون و تۆڵتر ها بچێ کەس ئاگای لێ نەبوو پشتێنی لێ ئەکاتەوە ئەفەرمێت لەمەوە زۆر نزیکەوە قریب من ذلك الرياء بأوصاف العبادة لا بأصلها نزیکە لەمە ئینسان بە وەصفەکانی عیبادەت نەک بە ئەصلی عیبادەت ڕیا نەکە ئەصلی عیبادەکە هەر ئەکا نوێژەکە هەر ئەکا، ڕۆژووەکە هەر ئەکا، جیهادەکە هەر ئەکا، سەدەقە و خێرەکە هەر ئەکا، بەڵام جۆر و شێواز و تەرتیباتەکانی لە پێش چاوی خەڵک جوانتر ئەکا. کەوابوو بە ئەوسافەکانی ڕیا ئەکا نەک بە ئەسڵەکەی، ئەسڵەکەی ئەو عاید بە ثەوابەکەیەتی، بە جۆری یا گۆڕانکاری لە جۆری عیبادەتەکەیا وا ئەکات کە ڕیای تووش بکا. كالذي يصلي وغرضه تخفيف الركوع والسجود ولا يطيل القراءة. کەسێک نوێژ ئەکات ئەیەوێ ئەم نوێژە بە پەلە بکا هەر خۆی ئەیەوێ بە پەلە بیکا مەسە مەشغوڵە کاتی نییە وای دانەوە ئەم نوێژە بە دوو دەقە تەواو کە ئەبینە خەڵک فإذا رآه الناس أحسن ذلك اینجا درێژی ئەکاتەوە تەطویل ئەکاس ئەیکا بە سێ دەقە ئەیکا بە چوار دەقە نوێژەکەی فهذا أيضا من الرياء المحظور ئەم چوارەمینە هەر لە ڕیایە تووشی ڕیا بۆ کەسەکە لأنه يتضمن تعظيم الخلق باشە چونکە ئەمە چی لە خۆگرێ خەڵک بە گەورە ئەزانێت لە عیباداتە لە بەردەم ڕب العالمینە وەرە چاو لە چی بێ لە خەڵک بێ ئەو خوا عەزیمە نەبینی ولكنه دون الرياء بأصول العبادات بەس ئەمە ئەو ڕێیە نییە کە لە ئەسڵی عیباداتە هەیە ئەمە ئەم کەلیماتانەی غەزالی ڕەحمەتێکی زۆر گەورەی ئەم مڕائی ئەخیرە ناکاتە ئەو مڕائیە خەتەرەی کە ئەو هەموو نصوصەی لەسەر هاتووە کە فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون الذین هم یراؤون ناکاتەوەی کە بکەوێتە وەیل ئەوە بەشی یەکەمە کە ئەکەوێتە وەیلەوە ئەم جۆرەی ئەخیر قەلەما ئینسان لێ قوتار شەیطان هەوڵ ئەدا بەملا بەولا جۆرێک لە تەزیین ئەگەر لەمەشا نەجاحەتی نەهێنا ئیتر تۆ ئەچیتە ناو ڕێ خەفیەوە. تەوان ڕێ خەفی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمووی خەتەرترین شتێک ترسناکترین شتێک کە بترسم لە دوای خۆم توشتان بێ ڕێ خەفی. حتی ئەم چوارەمەش زۆر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەترسەوە. بۆ چونکە کەم هەیە مەسەن حاڵەتی ئەم چوارەمەش دروست بێت مەگەر ئیمانەکەی زۆر کز بێت مەسەن لە پێش چاوی خەڵکی تەتویل کات و ئەوە نەکا گەنا ئەتیادی مەسەن سێ جار سبحان الله ئەکا سێ جارێک باشە دوو جار ئەیکا هەر دوو جار ئەیکا جارێ ئەیکا هەر جارێ ئەیکا یعنی تەتویلی عیبادەتەکە ناکا ئەوسافەکانی ناگۆڕێ یان ئەگەر هەر کەس ئاگای لێ نەبوو ئەمە واز لە عیبادەت ناهێنێ کەوە ئەمە ئەسڵ لەما چاکەیە هەندێ جار ڕیا تەتەڕق ئەکا هێرشی بۆ ئێنێ با بزانین ئەگەر ئەمانە قوتاری بوو لەم چواردانەیە ئەکەوێتە کوێ لە هەر چوار جۆرێ ڕیا ڕزگاری بوو ئەکەوێتە ناو جۆرێکی تر لە ڕیا. بۆیە غەزالی یەکسەر بە دوای ئەمە بیان الریاء الخفی الذی هو اخفی من دبیب النمل باسی ئەو ڕیا شاراوە ئەکەین کە زۆر شاراوەترە لە چی لە جێپێکان یا چرپەی پێکانی مێرولە زۆر لەوە خەفیترە زۆر لەوە شاراوەترە دبیب النمل باشە چرپەی پێکانی مێرولە کێمان ئەیبیسێ کێمان هەستی پێ ئەکا ئەفەرمێ زۆر زۆر لەوەش نهێنی تر هێشتا اخفی من ذلک اعلم ان الریاء جلی و خفی ڕیاء دوو جۆرە هەیانە ئاشکرایە وەکو وانەی باسمان کرد هەشمانە خەفیە جلی ئەوەیە هو الذي يبعث على العمل ويحمل عليه جلیەکە ئەوەیە کە هانتەیە بۆ ئیشکی هانتەیە بۆ ئەو کردەوە بکەی لەبەری خەڵک ئاگای لێتی بیکە بڕۆ جێبەجێی کە وأخفى منه قليلا تۆزێ لەو شاراوەتر ریاء لا یبعث علی العمل بمجرده خودی ریاکە وات لێ ناکات تۆ بچی بیکەی نە واتە جۆری یەکەم ئەکەوێتە ناو ئەمەوە کە لە جەلیە تۆ ڕێک پاڵت پێوە ئەنێ ئەو کردەوە بکە لەبەر خاتی خەڵک خەڵک نەبوو نایک. لەو کەمتر نا پاڵت پێوە نادا ولكن يخفف العمل الذي أريد به وجه الله تعالى یەت ئەو ئەوەی کە مەبەستی پێ خوایە بەڵام زۆر بە سادەیی ئەیکا کە خەڵک ئاگای لێ بوو زۆر بە تون و تۆڵی ئەیکا كالذي يعتاد التهجد وەکو ئەو کەسەی کە هەموو شەوێک هەر شەو نوێژ ئەکا ويثقل بەس ئەم بە زۆر هەڵەسێ هەر ئەیکا شەو نوێژەکەی بەڵام زۆر بە ناڕەحەت لە جێگەکە هەڵئەسێ. فإذا نزل عنده ضیف نشط له وسهل علیه کە میوانێکی هەبێ ئەم هەر کردوێتی کردوێتی بەڵام ئازایانەتر هەڵئەسێ باشە نوێژەکانی تری باش ئازایانەتر هەڵئەسێ جێبەجێیەک وأخفى من ذلك ما لا يؤثر في العمل ولا في التسهيل لەوەش خەفیتر هەیە ڕێ نە ئەوەیە نەشاتە باتێ نە ئەوەیە هانە با کردەوەکە بکەی نەخێر کردەوە وەکو خۆی ئەکەی هەر وەکو خۆشی هەڵەسی میوان هەبێ نەبێ خەڵک لەوێ بێ لەوێ بێ خەڵک ئاگای لێ بێ ئاگای لێ نەبێ لكنه مع ذلك مستبطن في القلب شتێک لە دڵا خۆی شاردۆتەوە لە بەطنە باشە شاراوە هەیە ومتى لم يؤثر الدعاء في العمل لم يمكن أن يعرف إلا بالعلامات ئەگەر هاتوو دوعا کاریگەری لەسەر کردەوەی ئەم نەبوو ئەی بەچیە ئێمە بزانین یانی ئیلا بە کۆمەڵی عەلامات ئەی عەلاماتەکان چین یانی من ئێستا چوزانم هیچ شتێک نییە یانی ئەم کابرا لە نەشاتە لە هەموو شتێکە ئەه متابعەی خۆیەکە هەر وەکو یەک خەڵک هەبێ نەبێ وەکو یەک جوانترین عەلامەتێ دەرکەوێ ئەوەیە ئایا دڵت پێی خۆشە خەڵک بەم عیبادەتەی تۆ بزانێ کە تۆ شەو نوێژ ئەکەی خەڵک لەوێ بێ لەوێ نەبێ و یەکسانە ئازایەتیت یەکسانە ئایا لە دڵەوە حەزەکەی هەموو عالەم باسی ئەم شەو نوێژەی تۆ بکا خەڵک هەمووی پێ بزانێ ئەم عیبادەتە خەفیەی تۆ؟ ئەفەرمێ ئەگەر ئەمەت هەست پێ کرد ئەوە بزانە کە ڕیای خەفی جێ پێی قاچی مێرولە و چرپەی قاچی مێرولە وردە وردە ئاسارەکەی دەرئەکەوێ. فرب عبد یخلص العمل باشە عەبدانێک هەن کە زۆر بە ئیخلاسەوە کردەوە جێبەجێ ئەکەن ولا یقصد الریاء ئەسڵەن مەبەستی بل یکرهه ئەڵێ خەڵک چییە هەر زۆر ڕقی لەوە بێتەوە یەکێکیش سەیری کە یا باسی کە هیچ مهتەم نییە بەوە گرنگ نییە بەلا سەیرەکەن سەیر ناکەن ويتم العمل على ذلك هەموو کردەوەی بە جوانی ئاوا جێبەجێ ئەکەن بەڵام ئەگەر خەڵک پێیان زانی بەم کردەوەی سره ذلك وارتاح له زۆر دڵی خۆشە بێ الحمدلله خەڵک زانیان کە من خاوەنی شەو نوێژم دڵی پێ خۆشە بێ وروح ذلك عن قلبه شدة العبادة باشە ئەوە وا ئەکا لە دڵیا باشە بەهێزتر عیبادەتەکە ئەوە ئەکا فهذا السرور يدل على رياء خفي ئەم دڵ پێ خۆشکردنە لەبەردەم خەلائیقا دەڵاتە لەسەر چی لەسەر ڕیایەک لە بنی بنەوە هەیە چۆن سکڵ وردە وردە خۆڵەمێش دای ئەپۆشێ هەکە ئەی تەکێنی ئەی تەکێنی لە ئەخیرا ئەگەیتە پشکۆ ئەمە پشکۆیە لە ناوەوە هەیە منه یرشح السرور لە کوێوە ئەم ئینسانە پێی خۆشە کە خەڵک سەیری کا؟ ئە لەو ئەساسە ڕیا خەفیەوە کە لە ناوەوە هەیە. ولولا التفات القلب الی الناس لما ظهر سروره عند اطلاع الناس بەخوا ئەگەر لە ناخی ناخەوە دڵی کەمێک ئاوا مەیلان نەکا و لا نەکاتەوە بۆ خەڵک بەخوا هیچ تەئسیری لێ ناکا بڵێ وەڵا مادام خەڵک پێی زانی دڵی پێ خۆش بێ و فەڕح بێ کە خەڵک پێیان زانی. فیعلم ان الریاء کان مستکنا فی القلب استکان النار فی الحجر بەخوا ئەبێ ئەمە باش بزانین کە ڕیا شاراوەیە لەناو بەردا باشە لەناو دڵی ئینسانە هەر چۆن لەناو بەردا ئاگر هەیە طبعا دوو بەرد ئەکوتی بە یەکە لە شوێنێکی تاریکە هەستەکە هەندێجا پرژەیەکی ئاگر ئەدا چۆن ئەها خودی ئەم کاو خودی ئەم بەردە و قووەتی ئەم بەردە باشە کە لێکیان ئەدەی دەڵاتەکە لەسەر ئەوەی کە شتێک هەیە بەتایبەتی جۆری بەردەکان یا ئاسنێک و بەردە بدە لە یەک باشە خۆیان هیچیان ئاگریان تیا هیچ تیا نییە بەڵام لە ناوەوە شتێکیان هەیە لەو لێدانە کە خەڵک سەیری کرد وردە وردە دڵی بەرەو ئەو لایە ئەڕوات و هەستەکە کە شتێک لە دڵیا بەقایەکی ڕیا لە دڵیا ماوە. فأظهر منه اطلاع الناس أثر الفرح والسرور پلەیە لەوە زیاتر پلەیە لەوە زیاتر ئەوەیە کە خەڵک بزانن کە پێ خۆشە یعنی یەکەمیان خەڵکیش پێ نازانێت پێ خۆشە بەس خۆی دڵی پێ خۆشە کە خەڵک پێیان زانیوە دووەم کە خەڵک پێیان زانیوە خەڵکیش ئەزانن پێ خۆشە کە پێیان زانیوە ئەوە عەلابەتەکەی بەقوەترە کە ڕێی زۆرترە ثم إذا. اذا استشعر تلک اللذة باطلاع باطلاع لم یقابل ذلک بکراهە. ئینجا دوایی کە ئەگەر هەستی کرد چێژ وەرئەگرێ بەوەی کە خەڵک پێی بزانێ هیچ لە بەرامبەر ئامەیە هەڵوێستێک وەرناگرێ و پێی ناخۆش بێ ناوەڵا هەر نەفسیەن زۆر مورتاحە بەوەی کە خەڵک زانیویانە بل قد یتحرک حرکة خفیفە هەندێ جار ئێ هەندێ ئیشاراتی کەم حەرەکاتی کەم دەڵات لەسەر ئەوەی کە ئەم کەسێکی خواناسە ئەم کەسێکی دیندارە مەسەلەن هەندێ عەلاماتی بچوک پیشانی خەڵکەیە چونکە ئەمە لە ناخیە هاوارەکە ويتكلف أن يطلع عليه بالتعريض لا بالتصريح حەز ئەکا کە خەڵک ئاگایان لێی بێ کە ئەم کردەوەی کردووە بە صەریحی حەز ناکا بەڵام حەز ئەکا بە ئیشارەت خەڵک تێبگەن لێی وقد يخفى فلا يدعو إلى الإظهار بالنطق تعريضا ولا تصريحا بە زمان بە هیچ شێوازێ ناڵێ بە کردەوە جلوبەرگ زەعیفی و لاوازی و ڕەنگ زەردی و دەنگ هێواشکردنەوە و وشککردنەوەی لێوەکان و ئاثاری دەموچاو باشە ئاساری فرمێسکی دەموچاوی حەزەکە دەرکەوێ ئینجا زوو زوو باوێشک حەزەکە ناو خەڵکا بدا بۆی دەڵیل بێ لەسەرەوەی کە شەو تا درەنگانی ئەم هەر شەو نوێژی کردووە هەموو ئەمانە کە ئەمانەی کرد ئەمە دەلیلن لەسەر ئەوەی چی لە ناخیا شتێک هەیە لە ناخیا هاوارێک هەیە بۆی ئەم کردەوانەی دەربخات. وأخفى من ذلك أن يختفي بحيث لا يريد الاطلاع عليه لەوەش نهێنی تر هەیە هێشتا ڕیا هەر نایەوێت کەس کەس پێی بزانێ لكنه مع ذلك إذا رأى الناس أحب أن يبدأوه بالسلام بەڵام شتێکی تری بۆ دروستەکە شێتان لەوەش قوتاری بووە هەر زۆر تەبیعیە حەزەکە خەڵک سەلامی لێ بکەن ڕێزی لێ بگرن حەزەکە خەڵک هەمووی زۆر بە بەشاشەت و ڕووی گەشەوە بە تەوقیرەوە سەیری کەن ئینجا حەزەکە خەڵک ئیشەکانی خۆی هەموو بۆ جێبەجێ کەن حەزەکە مسامەحەی لەگەڵا کەن لە کڕین و فرۆشتنە خەڵک نەرم بن لەگەڵیا لەبەرئەوەی ئەم پیاوێکی چاکە حەزەکە هەر چۆن ناو هەر مەزێکەوە ڕێگەی بۆ چاکەن و بڵێن قوربان فەرموو وەرە ئێرەوە ئینجا ئەگەر کەسێک ئەمە بە چیە ئەزانێ یانی ئایا ئەمەی هەیە یان نا کەسێک مقصر بوو لەو مەسائیلانە ئەم لە دڵەوە پێی ناخۆش کەسێک ڕێگەی بۆ چۆڵ نەکرد ئەم نەفسیەتی پێی تێکەچێ کەسێک ڕێزی لێ نەگرت ئەم دڵی پێی تێکەچێ باشە كأن نفسه تتقاضى الاحترام على الطاعة التي أخفاها كأنما نفسي ئەم ئەوێ بەهۆی ئەو عیباتی کە شاردوێتیەوە باشە خەڵک ڕێزی لێ بگرن پاداشتی بەنەوە لەسەر ئەمە ئەمەی ئەوێت ئەمە زۆر خەفیە یانی پێشی خۆش نیە خەڵک پێی بزانێ ئەو کردەوانەی هەیە بەڵام سەیرەک جا سبحان الله عیبادەتەکان ئینسان خەفاء جێبەجێ کرد هەر خوای گەورە خۆی یانی کارەکەی بۆ ئاسانەکە عسله یانی لە بینی خەڵکە شیرینی ئەکا بە بێ ئەم ئیرادەیە ئەم ئیرادەی ئیشەکەی لێ تێکەدا ئەگەر پەلە نەکا ئەم ئیرادەی نەبێ هەر خۆی خوای گەورە ئەوەی ئەکات دۆستێکم هەبوو لە دائیرەیەک بوو لە دائیرەکە زۆر خۆشیان نەئەویست کەفیان پێی نەئەها ئەویش بە شاکیلی زۆر بوو لەگەڵ دائیرەکەیان ئەی مامۆستا ڕۆژێک چووم ئەو زیکرەکانم زۆر باشی خوێندبوو ئەی سبحان الله چوومە ناو دائیرەکە و ئەو لەبەرم هەڵئەساوە ئەو ڕێزی لێکردن و ئەو ئیشەکەی بۆ جێبەجێکردن و خوایە خۆم حیچم بۆ تۆ نەکرد هەر کۆمەڵە ذیکرم خوێندو ئەوەندە ئەی بەڵام یەقینم هەبوو کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەم کەسەی کە دە جار ئەڵێ لا اله الا اللە وحده لا شریک له له الملک وله الحمد یحیی ویمیت بیده الخیر وهو علی کل شیء قدیر دوای نوێژەکانی نوێژی بەیانی و ئێوارە ئەفضەلی خەڵقی خوایە لەسەر زەوی مەگەر کەسێ لەو زۆرتری خوێند. تەواو ڕیوایەت زۆر زۆرە لەسەر ئەو فەرمایشتان. ئەو ئەمەم خوێندبوو و ئەو ڕۆژە سەد جارم وتبوو. لەبری دە جار بەڵام سەد جارم وتبوو تەسەورم ئەکرد کەس ئەو سەد جارەی نەوت. ئەم بەینی خۆم خوا بوو کە هیچ هەموو ئیشەکانم بۆ ڕێکە بوون. ڕێزیان لێ ئەگرتم حورمەتیان لێ ئەنام ئەو ئیشی بۆ جێبەجێ کردن خۆشم تەڵ باشە بۆچی ئەوها کارەکانم هەموو لەبەر ئەڕۆشت بۆیە مەسائیلی خوا خۆی شتەکان بۆی تەسهیلەکا خەڵکی بۆ موسەخەرەکا کاری لەبەر ئەڕوا بەڵام نەک ئەم پێی وابێ ئەبێ خەڵک ئەوەی بۆ بکەن چونکە ئەم خاوەنی عیبادەتی خەفیە مادام من شەو نوێژم هەیە و فەزیلەتم بەسەر خەڵکا هەیە و ئەبێ خەڵک وەکو عەبید لەبەر دەستی منا بن هەر ئەم نیەتە هات ئەوە دەڵاتە لەسەر ئەوەی کە ئەم کەسە ڕیابازە ڕیا لە ناخیا هەیە. ومتى لم يكن وجود العبادة كعدمها في كل ما يتعلق بالخلق لم يكن خاليا عن شوئب خفي من الرياء. هەر کاتێ عیبادی خوا لە پێش چاوی تۆ خەڵقی خوا لە پێش چاوی تۆ بوون و نەبوونیان مساوی نەبوو لە عیبادەتە خەڵک هەبێ نەبێ ئەدنا لاکردنەوە بۆ لای خەڵک نەبێ نە لە ڕووی ئەوەی پاداشتە بنەوە نە لە ڕووی ئەوەی ڕێزی لێ بگرن نە لە ڕووی ئەوەی عیبادەتەکە باشتر کە هیچ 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 هەر خەلەلێ لەوانە هەبوو بزانە بەشێ لە ڕیا پشکێ لە ڕیا تێکەڵەیە لە ڕیا دروست بوو بۆ تۆ هیچ شتێک نەبوو کردنی عیبادەکە و نەکردنی بینینی خەڵک و نەبینی وەکو یەک بوو لە لای ئەم کەسە لە دەروونی ئەم کەسە وەکو یەک بوو ئینجا ئەو کەسە دامەزراوە و لە شەوبی ڕیا ڕزگاری بووە لە تێکەڵاوی ڕیا باشە تێکەڵەی ڕیا نەهاتووەتە ناو ئەم ئەگەر نا ئیلا شتێکی هاتووەتە ناو وكل ذلك يوشك أن ينقص الأجر هەموو ئەمانە ئەجری ئینسان کەمەکەنەوە بەڵام بەتاڵیەکەنەوە نا ڕێی خەفی کردەوە بەتاڵەکاتەوە وەکو ئەوە یەکەم کە باسم کرد بەتاڵی ناکات لە چوارەمەوە تۆ کردەوە بەتاڵ نەبووتەوە بەڵام ئەجرێک کەم بۆتەوە لە هەر هەمویان ولا يسلم منها إلا الصديقون کێ لەمانە ڕزگاری ئەبێت لە هەر هەمویان ئەو کەسێک کەوا سادیقە لەگەڵ خۆیان زۆر ڕاستگۆیە یعنی سبحان الله حیاتی ئیمامی ئەوبەکر زۆر عجیبە ئینسان لە خزمەتی ئەوەستێ یعنی باشە ئیمامی ئەوبەکر شەهید بوو شەهید نەبوو خۆ ئیمامی عمر شەهید بوو ئیمامی عثمان شەهید بوو ئیمامی عەلی شەهید بوو ئەی باشە ئیمامی ئەوبەکر شەهید بوو نەخێر باشە بیلال زۆرتر عەزابی خوارد لە ناو مەککەیە یان ئیمامی ئەوبەکر بیلال وانە عەبدوڕەحمانی کوڕی عەوف زیاتری بەخشیە ئەوبەکر یا عوسمانی کوڕی عەفان باش ئەوان لە ئیمامی ئەوبەکر باشە ئەی بۆچی ئیمام ئەوبەکر فەزیلەتی لە هەمویان بەرزترە لأنه صدیق باش زۆر صادق بوو لەگەڵ خوایە ڕێک التفاتی بۆ لای خەلق بە هیچ شێوازێ نەبوو یعنی ئیمانی ئەو ئومەتە پێی بە ئیمانی ئەو ئەوبەکری صدیق نە شەهیدی بووە باشە نە ئەو عەزابە سەختەی چەشتووە نە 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 نا ئەو سادقەیە کە قەراری کرد لە دڵا زۆر ئینسان بەرزەکات بەڵام تەبان ئینسان بە مجاهدێکی زۆر گەورە ئەگاتەوەی ڕاستگۆ بێ لەگەڵ خوا ڕاستگۆ خودی ئەو عیباتی تەنها بۆ ئەو کردبێ هیچ مەجالاتێکی تری تیا نەهێشتبێتەوە زۆر سادقانە بوو. ئەفەرمێ وقد روينا عن وهب بن منبه لە وهبی کوڕی منبهەوە ڕوایەتە کە أن رجلا من العباد قال لأصحابه پیاوێکی زۆر عابد لە عوبادە گەورەکان بە هاوەڵەکانی وت إنا قد فارقنا الأموال والأولاد محافظة الطغيان مخافة الطغيان ئێمە هاتووین وازمان لە ئەمواڵ و سەروسامانی دنیا هێناوە وازمان لە مناڵ هێناوە هەموو شتێ بۆی تووشی طغیان نەبین تووشی گومڕایی نەبین وإنا نخاف أن يكون قد دخل علينا في أمرنا هذا في أمرنا من هذا الطغيان أكثر مما دخل على أهل الأموال باشە فی اموالهم ئەفەرمێ ئێمە وازمان لە ماڵ و سەرەت و سامان هێنا نەباتا تووشی گومڕایی بین خەریکی عیبادەتین خۆمان یەکلا کردو عیبادەت کەین کەچی سەیرەکەین کەوتوینەتە ناو گومڕاییەکەوە زۆر جار ئەهلی ئەموالەکان بە ئەندازی ئێمە نەکەوتنەتە ناو گومڕایی چونکە ئینسان ئاگای لە خۆی نەبێت لە عیباداتە مەهمەکان ڕۆ ئەچی هەندێک جار ئەتفەوتێن بۆ ڕاستە لێرە لەم فەسادە ڕات کردو هاتویتە ئێرە بەڵام هێشتا زۆرت ماوە پیاوێک لەو مەنتیقەی پێنجوێنە هەبوو مدەتێکی زۆر خزمەتی ئاغایەکی کردبوو ئەوێ ڕۆژێ هاتبوو سەر گردێک سەیری کردبوو وتوی ئەوە چییە کوڕە خۆ لە پشت ئەم گردەوە هێشتا دنیا ماوە وتویانە ئەی بێ قەزای هاتۆ نەوزانی وتوی وەڵا من هەر لە ماڵی ئاغا خزمەتم کرد چوزانم وتیان بەرە وەڵا وتوی جا ئەوە هی کێیە وتی وەڵا هی ئاغایە ترە وتی یانی ئاغاکەی من حوکمی نییە وتیان نەوەڵا تا ئێرە حوکمیە تا ئەم گردەیە وتی ئەوە گردەی ئەو لاتر وتیان وەڵا ئەوشی ئاغایە ترە وتی ها ئەی ئەوە ها لەو سەرە دیارە وتیان وەڵا دە وەڵای ناگەڕێم بۆ لای ئەم ئاغایی خۆم خۆم وامزانی و هەموو دنیا بەدەست ئەمە حەش باشم لای دنیا تا ئەو گردەیە چوزانم لەو دیوشۆ هەیە ڕۆشتبوو ئەڵە چوو بۆ گردێتر چوو بۆ گردێتر چوو دوای ئەخیران ڕێکەوتووە سلێمانی بڕێ زەوی بە گوریس کڕی بوو دوای هاتووە بۆ پێنجوێن تاقەتی نەمابوو دوای تەبعەن زەویەکە مابوو بۆ ئەولادەکانی ئیتر هەمیشە باسیان نەکرد یان و کاکە. ئەو پێی وابووە لە نەزەر و فیکری خۆیا بەس ئەو ئەندازەی ئەو قەڵبە. من هەموو جارێ کە ئەم داستانە ئاوا باسیان ئەکرد یەک شتم بیرەکەوت. بڕواکەن خواناسی بەو شێوازەیە. تۆ ئێستا دائیرەیەکی خواناسی ئەبینی کە ئەچیتە ناوی سێرەک ئەی هاوار من تا ئێرە بڕم کردەوە تا ئەم گردە خۆ دەیان گردی تر هەیە ئەچیتە ناو دائیرەیەکی گەورەتر سێرە هێشتا هیچ نەکردو ئەچیتە ناو دائیرەیەکی گەورەتر ئەڕۆی ئەڕ دائیرەکان تەواو نابن. جبرائیل علیه السلام ئەگاتە قۆناغێک ناتوانێ بڕۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەڕۆ یعنی حتا ئەڕۆی هێشتا زیاتر هێشتا زیاتر هێشتا زیاتر بۆیە ئێستا گەر کەسێکی سادە کاک ئەحمەدی مفتی زادە قسەیەکی هەیە ئەفەرمێ ئەگەر مناڵێکی بچووک بێت ماز بخوا پێنج شەش دانە کەوچکەکانی بکێشێ بەم دەم و چاوانەیە دەنکێکی بەر دەمی بکەوێ بیخوا ئەی ئافەرم کوڕم هەموو چەپڵەی بۆ لێن بەخوا ئیشێ باشی کرد لە پێنج کەوچک دانێکی خوارد ئەی گەر پیاوێکی گەورە بێ ئاوا بکە داوەشی عمر نەمێنێت دەمە ناپێکی باشە هەمووی سەرکۆنە و سەرزەنشتیەکەن بەخوا عیباداتیش ئەوهایە بڕواکەن لە سەرەتاوە ئینسان ئەڵێ کورە کاکە هەر بەڕیاش بێ بیکە بیکە کەی تۆزێیتە ئەملاتر تۆزێ لە ڕیا ئە قۆناغی یەکەم دەرەچی ئێستا قۆناغی دووەم دووەم دەرەچی ئێستا سێهەم سێهەم دەرەچی ئێستا چوارەم چوارەم دەرەچی بەرەو ڕێی خەفی دەی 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 ئەبڕی تا ئەگەیتە پلەی سدیق ئەوها یانی چۆن سنوور سنوور بازنە بازنە بازنەکان ئەشکێنی ئەمیش ئاوهایە جار بە جار ئینسان کە لە عیبادەتا ڕۆ ئەچێ زیاتر بازنەکانی بۆ ئەشکێ زیاتر چاوی ئەکرێتەوە زیاتر ئەڕوا زیاتر خواناسی ئەکا. وإن وإن أحدنا إذا لقي أحب أن يعظم لمكان دينه وإن كان له حاجة أحب أن تقضى لمكان دينه بەخوا ئەڵێ کەسی وامان هەیە خەریکی خواناسیە وازی لە ئەموال و هەموو شتێک هێناوە حەسێرەکەی حەزەکە خەڵک خۆشیان بوێ باشە با بڵێن ڕێزی لێ بگرن یان کەسێکی پێگەیشت حورمەتی لێ بنێت بۆچی لیعظم مکان لمکانی دینه ئەڵێ مەکانەتی دینیم هەیە بە خەڵک بەڕێز سەیرم بکەن کارێکی هەبێ حەزەکە خەڵک بۆی جێبەجێکە بۆی ئەم مەکانەتی دینیە بە خەڵک بۆی جێبەجێکە ئەوێ شتێکی کڕی خەڵک بە هەرزانتر پێ لەبەر مەکانەتی دینی فبلغ ذلك ملكهم فركب في موكبه فإذا السهل والجبل قد امتلآ من الناس ئەفەرمێ یەکێک لەو پیاوە باشە گەورانە ناوبانگی دەرکردبوو دنیا ڕۆشتبوو ئەڵێ ڕۆژێک ئەویش ئەویست بگەڕێتەوە ئەڵێ کە سەیری کرد سەیری کرد کاکە دار و بەرد و دنیا هەمووی خەڵکە ئەوە چییە ما هذا کابرا عابد ئەمە چی بوو وتیان کورە مەلیک هاو بۆ لاو فەرمی ڕاکەن ڕاکەن هەرچی خواردنی لێ بۆم بێن ئەڵێ خواردنەکانیان بۆ هێنا هەندێ پاقلە و هەندێ مێوژ و هەندێ باڵێن کرۆک و ئەوەی دار شیرینی ناوەی دار ئەڵێ بۆیان هێنا هەردوو دەمی پڕ کردبوو نانی ئەخوارد بە زۆر ئەیکردە ناوە مەلیکیش لێوە تێپەڕی وتی کوا گەورەکەتان خەڵک هەمووی بۆ دەور و بەرا بوو وتی وەڵا ئەمەیە قوربان فقالوا هذا قال كيف أنت تۆ کەی ئەو پیاوەی کە قال كالناس وەڵا منیش هەر وەکو خەڵک ئاوهام فقال الملك ما عند هذا خير وەڵا ئەمە خێری تیا نییە فانصرف عنه بەجێی هێشت فقال الحمد لله الذي صرفه عني وهو لي لائم خوا سوپاس بۆ تۆ کە ئەم پیاوم لە کۆڵ کەوتەوە ئەم مەلیکە لۆمەشی کردم و بەجێشی هێشتم نەجاتم بوو نەک ئەوەی مەلیک بانگی کردوم خۆی حازرەکە خۆی تەرتیبەکە بەعکسەوە خوا خۆیان بوو خەڵک نەزانێ خوا خۆیان بوو لەبەر خاتری کردەوەی باشیان خەڵک ئەویان نەکە خاتری دینداریان نەگرێ خاتری دینداریان نەگرێ و دڵیشیان حەزی نەئەکرد ئەو خاتریان بگرێ هیچ پێویستی بەوە نەئەکرد ولم يزل المخلصون خائفين من الرياء الخفي بەخوا بەردەوام کەسە موخلیصەکان ئەترسن لە ڕیای خەفی یجتهدون فی مخادعة الناس عن اعمالهم الصالحە ئیجتیهاد ئەکەن خەڵکی وا لێ بکەن کە ئەمان کردەوەی صالح ناکەن ويحرصون على إخفائها أعظم ما يحرص الناس على إخفاء فواحشهم بەخوا خەڵک چۆن گوناهەکانی ئەشارێتەوە ئەمە ئەوە چاکانیان ئەشارنەوە كل ذلك رجاء أن يخلص عملهم. لیجازیهم اللە تعالی فی القیامە باخلاصهم هەمووش ئەمە لەبەر ئەوەی کردەوەکانیان زۆر صادقانە بێ خوا پاداشتیان باتەوە لە قیامەت. وشوائب الریاء الخفی کثیرە لا تنحصر تێکەڵە و پێکەڵەی ڕیای شاراوە زۆر زۆرە خراپەکانی زۆر زۆرە. متى أدرك الإنسان من نفسه تفرقة بين أن يطلع على عبادته أو لا يطلع ففيه شعبة من الریاء کەی ئینسان ئە دەرکێکی لە ناخا دروست بوو هەستی ئەکرد حەزەکا خەڵک ئەم عیبادەتە پێی بزانن یا خەڵ بە حاڵ ئەم جوڵ جیاکاریەی کرد ئەوە ئیلا بەشێک لە ڕێی تێیە ولكن ليس كل شوب محبطا للأجر ومفسدا للعمل بل فيه تفصيل بەڵام ئەبێ ئەوە بزانین هەموو تێکەڵەیەکی ڕیا کە لە کردەوەکانمانا تێکەڵە بێ ئەوە نیە کردەوەکان هەڵوەشێنێت نە ئەجر کەمەکاتەوە ئەجر کەمەکە بەڵام هەر هەمووی هەڵ ناوەشێنێت. ئەم بەشەی کە ئیمامی غەزالی باسی کرد بەڕاستی زۆر گرنگ خۆ ئەگەر ئەم وردەکاریە غەزالی نەبێت ئینسان وشکەکات ئەترسێ لەوەی ینی چی بکە لە بەرامبەر ڕیایە کە هەموو کردەوەکانی هەر ئاوا لای کردەوە بۆ خەڵق و کردەوەی بەدەسەوە نەمێنەوە ئیحباتی عەمەلی بێ بەڵام ئەم بەشە ئەگەرچی ئەوەی تیایە خەتەری ئەوەی کە ئەجرێ کەم ئەکاتەوە بەڵام مژدەی ئەوەشی تیایە کە کردەوەکانە هەڵناوەشێنێت بۆیە هەموو جۆرەکانی ڕیا وەکو یەک مساوی نین بەشێکیان هەیە ئەوە زۆر توند عقابی زۆر نییە جۆرێک لە باوەڵێ مڕونەتی تیایە و رب العالمین لعل ئەم کەسەی کە تووشی ئەو جۆر ڕیا خەفیانە ئەبێ بەتایبەتی لە عامەی خەڵکا خوا لێی ببورێ بەڵام وەکو عەرزم کردن ئەمە بازنە بازنەیە بەخوا ئەگەر لەم بازنەی نەجاتێ بوو حەزەکەی بازنەی دووهەمیش ببڕی سێهەمیش ببڕی چوارەمیش ببڕی حتا وەکو ئەگەیتە بن پێی گەورە پیاوەکان ئەگەیتە ئەو ئاستەی کە ئەوان چەند دڵیان خۆش بووە یعنی تۆ سە بیرکەرەوە کەسێک ئەگەر کردەوەکانی ئاوا هەر ئەسڵەن خەلائیق سەیر نەکا چەند پێغەمبەر گیان صلی الله علیه وسلم سەیری یعنی خۆر بێنە ئەم لاو مانگ بێنە ئەو لا لای لێ ئەکاتەوە لە خۆر و مانگ خۆر و مانگ چییە بۆی دابنێن چی ئەگەر هەموو قوڕەیش هەرچی پاریانە بیدەن بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموویان سەیری کەن بڵێن صادقی مەصدوقی پیاوی باشی گەورەمانی چی لای لێ ناکاتەوە ئەو ڕەزامەندی خوا سەیرەکە بۆیە ئەتبینی ئەصحاب بچووکێکیان دوورێکیان نە ئەوانەی کە مەشهورن بڕواکەن ئەوانەی ڕسالەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بن کەمترینیان مەشهور شۆرەتیان نییە ناویان نییە ڕسالەی ئەبر بۆ مقۆقەس ڕسالەی ئەبر بۆ کێ ئەو هەموو ڕسالەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆ هەموو ئیمامی ئەوبەکر و عومەر نەیان بردووە سەحابێکی بەسیط بردوێتی بەڵام ڕەزامەندی خوا لە دڵیا بوو بۆیە ئەم مەلیکە پێوتووە باشترین ژن تەیەمێ هەی من ڕەزامەندی خوا بیم ژن چیە هەرچی پارە و سەرەت و سامانە ئەدەمێ پارە سەر سامانی تۆم بۆچی پارە حرامی تۆ ڕەزامەندی خوای ویستوە چای بڕیوەتە ئەو حەچی تر بۆی تەسیری لێ نەکردو ئاتۆ سێری ئەم زەمەنەکەن چونکە ئەو تەسیرە قەویە نییە زۆر کات سێرەکەی مادە پیاوێکی زۆر گەورەی بەڕێز ئەفەوتێن یعنی سەد تەیاراتی حیزبی بە ئەم بەرە ئەوبەری پێ ئەکا سەت گرفت و مەشاکیلی بۆ دروسەکا تۆزێ مادە بەڵام وەرە ئەگەر ئەم قۆناغانە ئینسان ببڕێ و کامڵ ببێ چۆن لا ئەکات چۆن ئەتوانێ مەسەن لاکاتەوە لە مادەیەک ئەو بەس خوا ئەبینێ خەلائقی خوا چیان بەدەست یان ئەگەر مەخلوقاتی خوا کۆبنەوە هەر هەموو بڵێن کاکە ئێمە تۆ ئەکەینە دەوڵەمەندترین کەس چۆ تۆ چ دڵێکە پێ خۆش ئەمانە خاوەنی خۆیان نین خاوەنی پارەی خۆیان نین چی بدەن بە تۆ لعل رب العالمین بە لەحزەیەک هەمووی کۆتایەک ئینسان لە ژیانە تەنها لە یەک شوێنە دڵی ئۆقرە ئەگری ئەوی لای ئەو لای رب العالمین واللهی لە غیری ئەو شوێنە دڵە ئۆقرە ناگری بڕۆ هەرچی ئەموالی دنیا هی تۆ بزان دڵە ئۆقرە ئەگری ئۆقرە ناگری ئارام نابیتەوە بەخوا بەس لە حزوری خوایە لە حزور ڕەزامەندی خوایە وەرە لەبەر خاتری خوا شەوێکی زۆر تاریک هەڵسە کەس ئاگای لێ نەبێ بەس مەبەستە ڕەزامەندی ئەو بێ مەبەستی شەوە نەبێ لای خەڵک ها فەزیلەت پێکە حیچ حیچ خوایە بەس ڕزای تۆ ئەوەرە لە بەردەمیا سوجدە بەرە دانیشە وتووێژکە لەگەڵیا یا ئیلاهی منی گوناهباری خەجاڵەتباری ڕوو زەردی ڕوو ڕەش وا هاتوومەتە بەردەم دیوانی تۆ. تۆی بە کەڕەم کەس ئاگای لە من و تۆ نیە یا ئیلاهی بەس خۆم و خۆتین ئەی ئیلاهی بەزەی بەسەر ئەم عەبدە داماوە نابارێنی کە هیچ شتێکی ناوێ ڕەزامەندی تۆ نەبێ دڵی پڕ ناکەی لە ڕیزا رضی الله عنهم ورضوا عنه ئەتۆ مەسەن ئەمانە ئەمە ئینسان تا تاقی نەکاتەوە تا ئەم قۆناغە نەبڕێ تێناگا من جەنابت هەمووان پێکەوە پێویستمان بەوەیە ئەم قۆناغانە ببڕین بڕۆین جار بە جار زیاتر نزیک بینەوە هەتا ئەگەینە ڕوتبەیەکی قوڕبی ئیلاهی زۆر گەورە سبحان اللە یعنی ئەو فەرمایشتانە ئەخوێنیتەوە ئینسان ئینسان وای لێبێ خوا پێی بڵێ كنت سمعه الذي يسمع به من ئەبمە ئەو بیستنەی کە پێی ئەبیستی من ئەبمە ئەو بینینەی کە پێی ئەبینێ ئەی عەبد ئەوەن لە من نزیکە بیتەوە ئەبمە ئەو دەستەی کە کاری پێ ئەکەی یاڕەب ئەم حەدیسە چەند گەورەیە بێ ئەم کەسە چەند قۆناغی بڕی بێ تا ئەوە نزیک بۆتەوە لە ڕب العالمین خوایە بۆ خاتری گەورەی خۆت دڵ و دەروونمان ئارام کە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەظەمت یا ئەکرەم الئەکرەمین لە گوناهەکانمان ببورە یا ڕەبی خوایە لە ڕیا پەنامان بدە ئیخلاسمان پێ عەتا کە. کردەوەکانمان ئەسپێرین بە تۆ یا ئیلاهی یا ئەکرەم الاکرەمین خوایە گیان بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە قەبوڵمان کە یا ئیلاهی هەڵە و کەم و کوڕیمان زۆرە شەرمەندەییمان زۆرە لەبەردەم تۆیا بەڵام تۆمان بە حەق ناسیوە و ئەمانەوێ باشترین بین لە عەبدەکانی تۆ یا ئیلاهی بە هانامانەوە وەرە یا ئەکرەم الاکرەمین بەزەیی بەسەرمانا ببارێنە یا ئەکرەم الاکرەمین ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە یا ئەکرەم الاکرەمین. یاڕەبی خوایە گیان ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ کە یا رب العالمین خوایە گیان نزیکمان کەرەوە لە کەسە صدیقەکان دڵمان پڕ کە لە خۆشەویستی بۆ ئەوان یاڕەبی خوایە چۆن شکڵی زاهیرت وەکو گەورە پیاوان لێ کردوین ناخمان وەکو گەورە پیاوان لێ بکە یا اکرم الاکرمین خوایە گیان هەموو گرفتەکانی ژیانمان بۆ چارەسەر کە و ئارامی بەسەرمانا ببارێنە دڵمان ساغ کەرەوە بۆ خۆت یا رب العالمین دڵمان ساغ کەرەوە بۆ خۆت یا اکرم الاکرمین. خوایە دڵمان ساغ کەرەوە بۆ خۆت یا رب العالمین یا ربی خوایە ئیخلاسمان پێ عەتا کە خوایە ئیخلاسمان پێ عەتا کە خوایە ئیخلاسمان پێ عەتا کە یا ربی خوایە گیان هەرچیمان ئەوێ لەم دنیاە پێمان عەتا کە هەرچی دوعایەک بۆ تۆی بەرزەکەینەوە بۆ ئاخیرەتمان پێمان عەتا کە هەموو چاکەکانی ئێرەمان پێ عەتا کە هەموو چاکانی ئەو دنیامان پێ عەتا کە بەرزمان کەرەوە پلەمان بەرز کەرەوە یا ئەکرەم الئەکرەمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە ئەندازی هەناسەی مەخلوقات صەلەوات بۆ دیداری پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەنێرین و صەلەواتەکانی ئێمە قبوڵ کە و پێی بگەیەنە یا رب العالمین خوایە سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یەکێک ناومان لە خزمەتیا بێنە یا ئیلاهی ناومان لە خزمەتیا بێنە یا ئەکرەم الاکرەمین خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت ناومان لە خزمەت ئەو خۆشەویستەمانا بێنە و بمانگێڕە لەو عەبدانەی کە دەموچاوی جوانی گەشە بێتەوە بەرامبەریان یا رب العالمین یا ربی خوایە گیان ئەم دوعانەمان قبوڵ کە خوایە گیان سپاردە لای تۆ زایە نابێ وا خۆمان نەفسمان خێزان و مناڵمان دەورو بەرمان دایک و باوکمان خزم و کەس و کارمان ڕەفیق و هاوەڵمان خوایە هەمووی سپاردە کرد بە تۆ یا اکرم الاکرمین خوایە دینمان بپارێزە ئەخلاقمان بپارێزە ئیمانمان سەلامەت کە خوایە تەوبەکانمان لێ وەرگرە نێوان ئێمە و گوناهەکان بە نێوانی مەشریق و مەغریب دوور خەرەوە یاڕەبی خوایە گیان نێوانی ئێمە و گوناهەکان بە نێوانی مەشریق و مەغریب دوور خەرەوە پەروەردگارا بوڕهانمان بدەرێ و لە گوناهەکان دوورمان خەرەوە خوایە گیان تۆ خۆت ڕێنماییمان کە نێوچەوانمان بگرە بۆ خەیر یا ئەکرەم الاکرەمین یاڕەبی خوایە گیان ئەم دوعانەمان لێ قەبوڵ کە خوایە ئەم دوعانەمان لێ قەبوڵ کە خوایە ئەم دوعانەمان لێ قەبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش ئێوەش بورێ خوا لێمان قبوڵ کە یاڕەبی و مۆفەق بن ان شاء اللە.